زۆر سپاس سەرەتا پێشەچی پیرۆزبایی کردنەوەی کەناڵی سەماتان لە یەکەم کە کەناڵێکی گرنگە و گرنگی دەدات بە بابەتی کولتور بە بابەتی هونەر و بە بابەتی ئێزیدیایەتی و خۆشحاڵم کە ئەمڕۆ سەردانی ئەم ئۆفیسەم کرد دەبینم کەناڵێک بە تەکنیکیەک و بە دەستی کۆمەڵێک کارمەندی گەنج کارەکانی بەڕێ دەکات و پەیامی میدیایی خۆی ئەگەیەنێ و زۆر پیرۆزبایەتان لێ یەکەم هیوای سەرکەوتنتان بۆ خۆز بە هەمانجی لەگەڵ بنکەی لالش کۆبوونەوەیەکمان لەگەڵ مامۆسایانی یەزیدی و سەپەرشتیارانی یەزیدی ئەنجامدا لەوێ باسی ئەو خاڵانەمان کرد کە لە کابینی نوێمی حکومەتی هەرێمی کوردستان سەبارەت بە پاڵپشتیکردنی جەنابی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بە خوێندنی یەزیدی کراوە بە قوتابیانی یەزیدی بە مامۆسایانی یەزیدی کراوە و هەروەها جۆمان لە پێشنیار و بۆچوون و تێبینیەکانیان بوو داواکاریەکانیان بوو وا بڕیارە بنکەی لالش راپۆرتێکمان لەو بارەیەوە بدەنێ بۆ ئێمە بیکەینە بەرنامەی کاری ئایندەمان بۆ پاڵپشتیکردنی ئەو مامۆسا و سەپەرشتیاران و قوتابیان ئەوە هەر کاتێکە پلێیەکی شاغیر دروست دەبێت لە گرێبەستێک بەجێ دێڵێ لە جێگەی ئەوە لە زمنی ئەوانە گرێبەستێک دائەنرێتەوە